سڵاوت لێبێ. سڵاو زۆر سپاس مەمنون. بەخێر هاتی بۆ فاملی مۆڵ. زۆر سپاس دەکەم جەنابیشت بەخێر بێی. سپاس مەمنون. کەش و هەوای فاملی مۆڵ پێ چۆنە چۆنە هاتووی بۆ فاملی مۆڵ؟ بەخوای دی ڕەمەزانە ئینسان لە ماڵێ بێزار دەبی دوو سەعات هاتووم لێرە دابنیشم و ئەو خەڵکە ببینم زانم خۆشە کەش و هەوای. هیچ کەلوپەل و شتت کڕیوە بۆ جەژنە؟ هێوەزە میشە زۆریشی ماوە بەس هیچ ئامادەکاریەکت نەکردووە بەتەمای دەرچی بۆ نەورۆز؟ نەورۆزمان ئەمساڵ لە ناو ڕەمەزانایە. بەخوا لە ناو ڕەمەزانی بی و یان لە بیدایەت یان لە نیهایەتی دەچمە نەورۆز. ئەچیتە نەورۆز؟ ئا لەبەرئەوەی پیرۆزە نەورۆز لەکرە من. مەم. زۆر باشە یانی فتاری خۆت لەوێ ئەکەیتەوە؟ هیچ چارەی نییە. هیچ چارەی نییە. ئیجبارە ئیجبار. ئیجباریە. ئا ئیجبار. باشە نەورۆزی ئەمساڵ جیاوازە لەگەڵ نەورۆزەکانی تر و ڕەمەزانەکەشمان هەر جیاوازە چونکە هاتۆتە ناو بەهارەوە ڕۆژەکەمان کورترە تۆ ڕۆژانە بە چیەوە خەریکی مانگی ڕەمەزان هەتاوەکو ئێستا چۆن ڕۆشتووە لە لای تۆ؟ مانگی ڕەمەزان زۆر خۆش ڕۆیشتووە باشە کارمەندم دەوام دەکەم. پێشمەرگەیت؟ بەڵێ پێشمەرگەم. بە چاکەتەکەت ڕا دیار بوو یەکسەر زانیم. یاخوا لەشت ساغ بێ بەخێر هاتی. سپاس زۆر مەمنون دەست خۆش بی. دەست پێ بکەین بچینە ناو بەرنامە و پرسیارەکانمان بەس با پێش ئەوەی بڕۆین شتێکی خۆشم پێشکەش کە. وەکو چ؟ بەسەرهاتێکی خۆش بێ نوکتەیەکی خۆش بێ ئەگەر دەنگیشت خۆشە بەخوا برا پێشمەرگەکان من هەمووی دەنگیان خۆشە لەوێ گۆرانی ئەڵێن. ئەمن دەنگم خۆش نییە. باشە شتێکی خۆشم پێشکەش کە مادام. بەیتەکی شعرت پێشکەش دەکەم. خامۆش ئەم شارە بێ تۆ، چونکە دوورم لە باڵای تۆ. دەشت و دۆڵەکەی ئەم شارە بەهاری لێ زیزە بێ تۆ. چرای شەقام لە کز بوونە خۆشی نەما لێرە بێ تۆ. دەستەکانت خۆش بێ زۆر سوپاس. با پرسیارەکەت لێ بکەم ئەگەر زانیت ئەو کاتە بیتە خاوەن خەڵات باشە؟ مار لە چ ئاژەڵێک زۆر دەترسێت؟ مار بەو هەموو هەیبەتی و بەسامەی خۆیەوە لە چ ئاژەڵێک دەترسێت؟ مار لە چ ئاژەڵێک زۆر دەترسێت؟ دوو ئاژەڵە. ئەگەر تۆ یەکێکیشانم پێ بڵێی من هەر قبوڵمە. دوو ئاژەڵ. یەکیان بازە. نا غەڵەتە بیگۆڕە. باڵندە نییە ئەوەی کە لێی ئەترسێ باشە یانی نافڕێت لە ئاسمان با ئەوەشت بۆ ئاسان بکەم. لە پشیلە پشیلە. پشیلەیە لەگەڵ باڵندەیەکی ترە ئاژەڵێکی ترە من ئەو ئاژەڵەی تر بۆ بینەران بەجێ دەڵم لە comment بۆم بنووسن بزانم چ ئاژەڵێکی ترە کە مار لێی دەترسێت تۆ دانەیەکت زانی زۆر باشە دەسەکانت خۆش بێ بەخێر هاتی بۆ فاملی مۆڵ. زۆر مەمنون زۆر سپاست.